ڕێکخراوی هاریکاری یاسایی ژنان ڕێکخراوێکی سەربەخۆی ناحکومییە، لە ساڵی 2008 ەوە دامەزراوە، کە کارەکا بۆ پاراستنی ژنان لە ڕووی یاساییەوە و دابینکردنی پارێزەر بۆ کەیسەکانی ژنان کە توانای داراییان نییە بۆ گرتنی پارێزەر و هەروەها بڵاوکردنەوەی هۆشیاری یاسایی لە ناو کۆمەڵگایە و هەروەها ئەنجامدانی چەندین وۆرکشۆپ و ڕاهێنان بۆ گەنجان و بۆ ژنان. ئێمە لەبەرئەوەی ڕێکخراوەکەمان تایبەتە بە چارەسەرکردنی کێشەکانی ژنان لە ڕووی یاساییەوە، بۆیە ئێمە زیاتر ئەو کەسانی کە سەردانی ئێمە ئەکەن ژنانن و ئەو ژنانشن کە لە ناو خێزانەکانە ڕووبەڕووی توندوتیژی ئەبنەوە. توندوتیژی جۆری زۆرە با بە شێوەیەکی گشتی توندوتیژی دەروونیمان هەیە، توندوتیژی سێکسیمان هەیە، توندوتیژی جەستەییمان هەیە، توندوتیژی ئابووریمان هەیە، بەڵام لە ناو کۆمەڵگای ئێمەیە هەتاکو توندوتیژیەکە نەگاتە ڕادەی جەستەیی کە مەسەلەن زۆر جار لێدانە، شکانە، سوربوونەوەیە یاخود ئەگاتە ڕادەی خۆسووتان و ڕادەی خۆکوشتن زۆر گوێی پێ نادەن، بەڵام ئێمە لە لایەکی ترەوە توندوتیژی دەروونیمان هەیە کە ئەمە کاریگەری خراپ لەسەر تاک بەجێیەڵێ، بۆیە سەرەکی ئەو ژنانەی کە زۆر جار پەنا بۆ خۆکوشتن، خۆسووتان و خۆئینتیحارکردن ئەبەن بە کۆمەڵێ قۆناخی ناخۆشە ئەڕۆن لە ڕووی دەروونیەوە کێشیان بۆ دروست ئەبێت و بۆیە دواجار ئەگەنە ئەو قۆناخی کە خۆیان ئەکوژن و جۆرێکی تر لەو توندوتیژانی کە هەمانە کە بەرامبەر بە ژنانەکرێن کوشتنە بە پاساوی شەرەف کە بەداخەوە تاکو ئێستا لە لە کۆمەڵگای ئێمەیا نەتوانراوە سنوورێک بۆ ئەم کوشتنانە دابنرێ هەرچەنە لە ڕووی یاساوە ئێمە توانیومانە کار بکەین بۆ ئەوەی کە تەعدیلی یاسای سزادانی عێراقی بکەین بەوەی کە کوشتن بە ناوی شەرەفەوە پاساوێک نەبێ بۆ سوکردنی سزاکانیان چونکە پێشتر تاوانبار کە ژنی خۆی یا کچی خۆی یان هەر کەسێکی لە خێزانەکەی خۆی ئەکوشت ئەگەر بە ناوی شەرەفەوە بواە دادگا سزاکەی بۆ سوکە کرد لەبەرەوەی پاساوی شەرەفی هەبوو بەڵام دواجار توانیمان ئەم مادەیە بوەستێنین و کاری پێ نەکرێ و کوشتن بە ناوی شەرەفەوە وەکو هەر تاوانێکی تر سەیر بکرێ. ئێمە ڕۆژانە چەندین ژن سەردانی ئێمە ئەکا، ساڵانە زیاتر لە 500 ژن سەردانی ئێمە ئەکا بۆ ئەوەی ڕاوێژی یاسایی وەرگێ بۆی پارێزەری بۆ دابینکی و چەندین ژنمان لە کوشتن پاراستوە ئەو ژنانی کە لە ناو شەڵتەرەکانان کە ئێمە کاری قانونیان بۆکەین بەڵام ئەمە زۆر جار ناگاتە دەست لایەنە پەیوەندیدارەکان زۆر جار ناگاتە دەست میدیا یا خۆمان نامانوێ باسی کەین لەبەر نهێنی پارێزی کەیسەکان بۆیە سەرەکی کۆمەڵگە ئەو ڕووەی نابینێ بەڵام تەنها لە حاڵەتێکا بیری ڕێکخراوەکانی ژنانی ئەکەوێتەوە کاتێک کە ژنێک ئەکوژرێت بەڵام نازانێت ئێمە ڕۆژانە چەند ژنی تر ئەپارێزین بۆیە ئێمە بە گرنگی ئەزانین هەڵمەتی هۆشیاری و لە ئەنجامی ئەوەی کە چەند بەحسێک و لێکۆڵینەوەک کراوە لەسەر ئەوەی کە تا چەند تۆ زانیاریت هەیە لەسەر یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی سێرەکی لە سا پەنجای ئەو ژنانە یاخود ئەندامانی خێزان کە شارەزاییان هەیە ئەڵێ بۆی ڕێکخراوەکانەوە بووە یاخود بۆی ڕاگەیاندنەکانەوە بووە ئێ ڕاگەیاندنەکانیش مەسەلەن من پرۆژەیەکم هەیە لە ڕێی ڕاگەیاندنەکانەوە سپۆتێک دروست دەکەم کورتە ڤیدیۆیەک دروست دەکەم فیلمێک دروست دەکەم پۆستەرێک دروست دەکەم و ئەیەم بە ڕاگەیاندنەکان بڵاو یەکەمەوە ئەگینا نەک ئەوەی کە زۆر جار حکومت خۆی پلانی هەبێ یا ڕاگەیاندنەکان خۆیان پلانێکیان هەبێ کۆمەڵگا هۆشیار بکەنەوە. بۆیە هۆشیاری یاسایی زۆر کاریگەری هەیە و توانیومانە تا ڕادەیەک کاریگەری دروستکەین لە ناو کۆمەڵگایە بەڵام ئەمە تەنها بە ڕێکخراوێکی وەکو ئێمە یاخود چەند ڕێکخراوێکی تر ناکرێ بەڵکو ئەمە پێویست بە پلانی ستراتیژیە پێویستە بەوەیە کە حکومەت و هەموو لایەنە پەیوەندیدارەکان پلانیان هەبێت. توندوتیژی بێگومان دیاردەیەکە کە لە هەموو کۆمەڵگایە هەیە نەک تەنها لە ناو هەرێمی کوردستان و عێراقە، بەڵکو ئەمە دیاردەیەکی جیهانییە، عالەمییە کە وەکو چۆن هەڵمەتی هۆشیاریکردنەوەی بەرامبەر بە توندوتیژی لە هەموو جیهانا هەیە کە لە 25 نۆڤەمبەرە هەڵمەتێک ڕائەگەنرێ بۆ کەمکردنەوەی توندوتیژی و لە هەموو جیهانا ئەم حاڵەتانە هەیە بەڵام لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر ئەگۆڕێ. بەپێی ئامار و داتاکان ژنان زۆرترین ئەو کەسانەن کە ڕووبەڕووی توندوتیژی ئەبنەوە لە ناو خێزانە و لە دەرەوەی خێزانە. کاتێک کێتە سەردانی ئێمە کە ئێمە بەڕێوبەری کەیسمان هەیە کە پێڵەن case management کەیسەکە ئەبینێ باسی کێشەکەی خۆی بۆ کاکە چییە و پێویستی بە چییە و ئەگەر پێویستی بە پارێزەر بوو لە ڕووی قانونیەوە تەنسیقی بۆکە لەگەڵ ئەو پارێزەرانی کە لە ناو ڕێکخراوەکەیا کارەکەن و ئەگەر پێویستی بە توێژەری کۆمەڵایەتی بێ بە هەمان شێوە ئەگەر پێویستی بە توێژەری دەروونی بێ ئەگەر لە ناو ڕێکخراوەکەی خۆشمانە ئەو خزمەتگوزاریەمان نەبێ ئێمە بە تەنسیق لەگەڵ ڕێکخراوەکانی تراکە چارەسەری دەروونی ئەکەن ئەیان نێرین بۆ ئەو شوێنانە دوای ئەوەی کە هەموو دۆکۆمنتەکانی لێوەرئەگیرێ ئەو جۆری ئەو کێشەی کە هەیەتی لە ناو دادگا بۆی تۆمارەکرێت. زیاتر لە پارێزەرێکی بۆ دابین ئەکرێت چونکە هەنێ جار لەوە چێت پارێزەرێک بە تەنها نتوانێت ئەو ئیشی بۆ بکات زیاتر لە پارێزەرێک وەکو تیمێک ئیش لەسەر ئەو دۆسیەیە ئەکەن لە ناو دادگا سکاڵاکەی بۆ تۆمارەکەن بانگهێشت ئەنێرین بۆ کەسی کە سکاڵای لەسەریەتی هەموو ئەو قۆناغانەی لەگەڵا ئەبین کە لە ناو دادگای پێویستێتی تاکو ئەگاتە ڕادەی ئەوەی کە بڕیاری بۆ دەرەچێت لە بەرژەوەندی ژنەکە و هەموو ڕێنمایانی کە پێویستە ئەدرێ بە ژنەکە. لە پرۆسەی ئەنجامدانی case management ە ئێمە ڕێگا چارەکان ئەخینە بەردەستی ئەگەر ئەم ڕێگەیە هەڵبژێرێ ئەمە دەرەنجامەکەیەتی ئەگەر ئەم ڕێگەیە هەڵبژێرێ ئەمە دەرئەنجامەکەیەتی بەڵام ئێمە لە جیاتی ئەو بڕیار ناین بۆیە ئێمە ڕێگە چارەکانی بۆ دیاری ئەەکەین بەرچاوڕوونی ئەین پلانێکی بۆ دائەنین بۆ ئەوی کە چۆن ئەگەر لە ماڵەوە ڕووبەڕووی توندوتیژی بووە خۆی بپارێزێ بەڵام دواجار خۆی بڕیار ئەیا کە کام ڕێگەیان هەڵەبژێرێ ئێمە ناتوانین زۆری لێ بکەین لەسەرەوەی کە کام ڕێگەیان هەڵبژێرێت. ئێمە ئامانجمان ئەوەیە کە تاکی کۆمەڵگا بە شێوەیەکی گشتی نەک تەنها ژنان هۆشیار بن لەسەر کێشە یاساییەکان چونکە بەڕاستی چەند ژن کاتە ڕوبەڕووی توندوتیژی ئەبێتەوە نازانێ مافەکانی چییە نازانێت ئایا لە دوای جیابوونەوە ژیانی چی بەسەریە بە هەمان شێوە پیاویش لە کۆمەڵگای ئێمەیە هیچ شارەزایەکی یاسایی نییە ئێمە کاتێک کە ژن وشیارەکەین و ئەڵێین ئەمانە توندوتیژیە ئەمانە تاوانە نابێ ئەمانە بکرێ بەڵام لە بەرامبەریشیا پێویستە گەنجان و پیاوانیش هۆشیار بکرێنەوە لەسەرەوەی کە نابێ ئەم شتانە بکەن چکە دواجار ڕوبەڕووی توندوتیژی ئەبنەوە بۆیە پێویستمان بەوەی ئامانجمان ئەوەیە کە لە داهاتووە هەموو تاکەکانی کۆمەڵگا سوودمەند بن لە پرۆژەکانی ئێمە نەک تەنها ژنان.